ئەمڕۆ دەیان جووتار لە بەردەم بەڕێبەرایەتی کشتوکاڵی کرار لە باژێری کەلاری ناوەندی داری گرمیان دەستیان بە دەربڕینی ناڕەزایی کرد. ئەوان بەڕێبەرایەتی کشتوکاڵی کەلاریان بەوە تۆمەتبار کرد کە لە شەوە هاتوون بۆ ئەوەی پشتگیری بۆ جووتیارانی ناسیاوە دۆستی خۆیان بکەن و جیاوازیان کردووە لە نێوانی جووتیارانی دەڤەری گرمیانە بۆ ئەوەی جووتیارانی دیکە گەنمەکانیان زووتر ڕادەستی بنکەی وەرگرتنی گەنم بکرێت. شەو هاتنە لێرە خەڵخەوتە و نایان نووسە. ئەی شەو ئەوێ دایرەبێت؟ وەڵا نازانم. ئێمە زوو هەر بەهار نامان نووسە. ئیسا بەش بێدە شەو ناوی نووسە. دوای بەیانی دەوامەکەی خۆیان بەڕاستی ناکەن. ئیسا شەو سەعات پێنج هاتنە لێرە وەرەقەیان تەوزێ کردێ. ئەیقێنە ئابیاندادە ئاگاداری بام خەڵکە خەر بواایە ئیسام کاتە هەکێ ناوی دەش و دەش وەکێش دەنەچ و بازانە چوارە. کەشتی واستێ ئەرە وەڵاوەی واستێ ئاسە ناوەکەی دەشووە. حکومت لە ژیانە لە هەژ نایە بۆ دەوام لە نوە تێ و لە یەکە ڕاتەوە. ئیسا ماخولە لە پێنج بێ بۆ دەوام. هەل لە دیە دوو کەسی خوند و ئەوەی مەشول هەچ فەلە ئادوو کەسی خوند گەنمەکەم هاوە بارو نەشەوە. واستە حتمما واستەیە ئەگەر واستە لەبێ لە پێشایە بۆ دەوام. ئێمە هەشتا فەلاعین ڕۆژێ دوو بەلەعمامانکە وەچن ڕۆژێ مە کەسرەمان تێ. بە واستە تەلەفۆن نەکرێ کاکە فلان کەس بچ وەرەقەی وەربگرە. ئێمە فەقیر بابە خەتای ئەمان نیە خەتای ئێمەیە بێدەنگین شەکەوان ناکەین هاوار ناکەین. ناچینە پیریەوە بینی کاکە ئایا هاوار بۆ فەقیروالیەکەن خەتای خۆمانە. بەڕێبەری کشتوکاڵی کلار تۆمەتی جووتیاران ڕەت دەکاتەوە. هاوکات لەباری ئەوە کە بۆچی بەشەو یاخود بەرەبەیانی زوو هاتوون بۆ ئەوەی پشتگیری بۆ جووتیاران بکەن باسەوە دەکا کەوان ویستویانە زۆرترین جووتیار بەڕێ بخەن. ئێمە ماوەی چەند ڕۆژێکە ئاگداری خەڵمان کردو کە ڕۆژی یەکشەمە پشتگیری بۆ خەڵکەکەین. ئێمەش ئەمڕۆ لەبەر خاتری خەڵکە لە دوێنێ ئێوارە وەسریان گرتووە خەڵکێکی زۆر هاتوو لە دوێن ئێوارە سریان گرتووە لە بەردەم دایرەکەمانە نزیکەی 300 بووە 400 نەفر خەڵکە بێ. ئێمەش باشمانزانی لەگەڵ لیژنەکەمانە کە نوێنەری قایمخامی تێدابووە نوێنەری جووتیارەندی دابووە لەگەڵ خۆم بە ڕێبەری کشتوکاڵی کەلارم لەگەڵ مۆزەفێکی ترم کە مۆزەفی دایرەکەی خۆمە لە سەعات چواری بیانی و هاتووین بۆ ئێرە بۆی کە خزمەتی خەڵ بکەین و خەڵکەکە نمێنێتەوە بۆ کاتی گەرماکە بە فێنەکی ئەوەی کە مەوجود بووە بە پێی تەسەرسولی ئەو لیستەی کەلامانە گوند بە گوند لە هەر گوندێک دوو نەفەرمان بڕێ کردووە. داوای لەبر نەکەم لەو خەڵکە و خەڵکە کەوەی کە درەنگ هاتووە کە دوا کەوتووە حتما حەزەکە من بیخەمە پێشی خەڵکەوە. ئێمەش بە پێی تەسەرسولی ئەو لیستەی کەلامانە ئەو لیستێک کە لە سایلۆکەیە بە پێی ئەو لیستە بە پێی ئەوەی کە مەوجود بووە لە هەر گوندێکە دوو نەفەرمان بڕێ ڕەدیەکەمەوە هیچ واستەکارێکی تێدا نەبوو. ساڵانە جووتیارانی دەڤەری گرمیان ڕوبەڕووی ئاستەنگ دەبنەوە لە کاتی ڕادەستکردنی گەنمەکانیان بە بنکەکانی وەرگرتنی گەنم. ساڵێک بەهۆی بێبارانی وشکە ساڵی و ساڵێک بەهۆی پێنەدانی پاری گەنمەکانی لایەن حکوومەتی فیدراڵ و ئەم ساڵیش بەهۆی ئەو نائەدالەتی کە بەدی دەکرێ لە ڕادەستکردنی گەنمەکانیان بە بنکەکانی وەرگرتنی گەنم. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.